پەیوەندیکی ترمان لەگەڵ بوو کاک کاکە محمد فەرموو. باشە قوربان گیان. جەنابتان چۆنن کاکە محمدی بەڕێز خوای گەورە سەلامەتتان کا جەنابتان شوکر باشن؟ باشی چاوەکەم. یەخوا باش بن. خوشبێ مامۆستا گیان. بەڵێ کاکە محمد. ئەگەر دەستت شوێنێکی سووتێ دەتوانی ئەو دەستەی تەیموم بکەی بە تەنێ ئەو دەستەی؟ بەسەر چاو. بڵێن ئەو دەستە کە سووتاوە لە جیات لە کاتی دەست نوێژا چی دەکەی لە جیاتی ئەوەی کە نایشۆی؟ بەسەر چاو باسی تەیەمومت بۆ دەکەم. دەتوانی تەیەموم بکەی؟ بەڵێ جا تەیەمومت پێ دەڵێم چۆن دەکرێت چونکە خەڵکێک وا ئەزانێ هەر دەست تەڕ کا و لەسەر ئەو پەڕۆیەی دابێنێ بەسەر سووتاویەکەدا ئەوە کافیە ئەوە تەیەموم نیە تەیەموم شێوازێکیی تایبەتی هەیە لە جیاتی ئەو شوێنەی کە ناشۆردرێ واتە ئەندامە ساغەکانی جەستە دەوانەی کە واجبن لە دەستنوێژا دەیانشۆی بەڵام ئەو شوێنە تەڕ ناکەی لە دوای ئەوەی کەوا تەڕی ناکەی چی ئەکەی تەیەموم دەکەی تەیەمومەکەت بۆ باس دەکەم بەسەر چاوان کارێکی ئاسانە. باش کاک محمد. دەست چاوت خۆش بێ. سەر چاوەکان کاکە محمد گیان دەست چاوی تۆش خۆش بێ ان شاء اللە خوای گەورە ئاگای لێتان بێ سەر چاو. کاکە محمد دەستی سوتاوە تەیەموم تەیەموم چۆنە بەڕێزان کەسێک قاچێکی سوتاوە کەسێ دەستی سوتاوە ئەو شوێنە نابێ تەڕ بکرێ دەم و چاوت بشۆ دەستی ڕاستت بۆ نمونە یان دەستی چەپت سوتاوە ئەو دەستەی کە ڕاستە کە ساغە بیشۆ ئەو شوێنەش کە سوتاوە تۆ ئێرەت سوتاوە خوانەخواستە ئەمەت ساغە لێرەوە بە سۆندەیەک لەبەر بەلوعەکە تەڕی بکە واتە تا ئانیشکت مەسحی سەرت بکە بەس تەنها دەستت نەشتووە ئەو تۆزەی دەستت نەشتووە کە سوتاویەکەی پێوەیە ئەوەی ساغە دەبێ بشۆرێ بە هەر شێوازێک بێ مەسحی سەرت کردەوە قاچەکانت بشۆ دوای ئەوە بە خاولیەک خۆت وشک کردەوە بە فەڕشی ماڵەکەتان بە دیوارەکە، ئێستا تۆز و خۆڵ زۆرە لە حەموو شوێنێکا هەیە، دەست دەکەیتە زەر سەر فەڕشەکەی ماڵەکەت، سەر دیوارەکە، ئەڵێی نێتمە نوێژ لە خۆم حەڵاڵ دەکەم، دەستی پێدا ئەدەی، دەست بە دم و چاوتا دێنی، ئەم قۆڵانە تا ئێرە هەڵدەکەی لە مەزهەبی ئیمامی شافیعیدا دەستی چەپت دەهێنی بە سەر دەستی ڕاستا تا ئانیشکت بەم شێوەیە، نێتمە نوێژ لە خۆم حەڵاڵ دەکەم، ئاوا بەم شێوەیە، مەسحی سەر و قاچی نیە، ئەچی نوێژەکانت دەکەی. بۆ نوێژی دووەم ئەگەر دەست نوێژت نەشکا تازەی ناکەیەوە بەڵام دەبێت تەیەمومەکە لە مەزهەبی ئیمامی شافیعیدا ڕەحمەتی خوای لێ بێ تەیەمومەکە بۆ فەرزێ شکە دیسان تازە کەیتەوە ناڵێی نێتمە تەیەموم دەکەم ئەڵێی نێتمە نوێژ لە خۆم حەڵاڵ دەکەم واتە ئەم شوێنەی کە تەڕ نەبووە و نەشۆراوە حەرامە نوێژ بکەی بەم دەست لە خۆڵدانە کە خوا لە قورئانا بە درێژی بۆی باس کردووین دەست لە خۆڵەکە دەدەی نێتمە نوێژ لە خۆم حەڵاڵ دەکەم لە فەرشەکە لە دیوارەکە بە دم و چاو تیا دێنی بەم دەستەوە تۆ دەستەتە و مەسحی سەر و قاچی نێو نوێژەکانی خۆت دەکەی کاک محمد.